پاشوی لە هەفتەی یەکەمی ئەم مانگەدا پارێزگاری سلێمانی بڕیاریدا زەوی و خانو یەکەی نیشتەجێبوون بە ناوی هاوڵاتیانی عەرەبەوە تاپۆ بکرێ چالاکوانانی مەدەنی و ڕۆژنامەنووسان و ڕۆشنبیرانی دەڤەری گرمیان بە توندی لە دژی ئەو بڕیارە وەستانەوە و داوایان کرد کە ئەو بڕیارە لە سنووری داری گرمیان جێبەجێ نەکرێ ئێمە لە گەرمیان هەڵوێستێکمان وەرگرت ئەویشەوە بوو کە ئەو لایەنانەی کە پەیوەندیان بەم بابەتەوە هەیە ئەوانەی کە نوێنەری ئێمەن قسەمان لەگەڵ کردن بۆی لەسەر ئەم بابەتە بێنە دەنگ و ئیشی لەسەر بکەن با خۆشبەختانە پێش ئەوەی کە خۆپیشاندان بکرێ یا مەسەلەن گرتبوونەوە بکرێ بەدەنگمانەوە هاتن و ئیشێکی باشمان لەسەر کرد وەکو چالاکی مەدەنی دژی ئەو بڕیارەی سەدا سەد لە سنووری گەرمیانە نابێت جێبەجێ بکرێ گەرمیان ناوچەیەکە بە درێژای مێژوو خاڵی تەماس بووە لە بینی هەردوو نەتەوەی کورد و عەرەب و بە درێژایی مێژوو ڕاستە ئێستا بۆ نمونە ڕاپەڕین لە ڕانیەوە دەستی پێکردووە بەڵام هێشتا درێژەی هەیە لە گەرمیانە چونکە ناوچەیەکی سنووریە چونکە ناوچەیەکە گرنگی و تایبەتمەندی خۆی هەیە بۆی لەو بڕیاری کە پارێزگاری سلێمانی دەری کردووە گەرمیان حاڵەتی تایبەتی هەیە نابێت جێبەجێش بکات گوتەبێژی فەرمی ئیدارەی گەرمیان ئاماژە بەوە دەکا کە بڕیاری تاپۆکردنی خانوو زەوی بە ناوی هاوڵاتیانی عەرەبەوە لە ئیدارەی گەرمیان جێبەجێ ناکرێ هاوکات جەختی کردەوە کە ئیدارەکەیان ڕاستەوخۆ پەیوەندی بە ئەنجومەنی وەزیرانەوە هەیە لە دەست بەکاربوونی بەڕێز سەرپەرشتیاری ئیدارەی گەرمیان وەکو سەرپەرشتیاری ئیدارە و ئەوەمان ڕاگەیاندووە کە بە هیچ شێوەیەک نابێ ملک و زەویزار تەملیک بکرێ بەسەر هاوڵاتیانی عەرەب لە ناوچەکە ئێمە ئیدارەیەکی سەربەخۆین و ڕاستەوخۆ پەیوەندیمان بە ئەنجومەنی وەزیران و هەیە و بە بڕیارێکی ئەنجومەنی وەزیران ئێرە سەربەخۆیە و ئێمە حورمەت و ڕێزیشمان هەیە بۆ دیارەوەی سیاسەتی خۆیانەوە بەڵام هیچ پەیوەندیەکمان بە پارێزگاری سلێمانی نییە ئیدارەی گەرمیان بە دووری 140 کیلۆمەتر دەکەوێتە باشووری ڕۆژئاوای پارێزگای سلێمانیەوە لە پاش ڕاپەڕینی بەهاری 1991 کۆمەڵانی خەڵکی کوردستان لە ساڵی 2016 حکوومەتی هەرێم وەکو یەکەمین ئیداری سەربەخۆ لەسەر ئاستی کوردستان ناساندی بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان